بەڵام کاتان باش دیارە کو ئاماژەت پێکرد پێشتر لە سنووری ئیدارەی گەرمیانە ئەم هۆبەیە نەبووە لە پۆلیسی هاتوچوو هاوڵاتیانی گەرمیان تەواوی شار و شارۆچکەکانی گەرمیان بۆ گۆڕینی ساڵنامەی ئۆتۆمبیلەکانیان بۆ نێوکردنەوەی ساڵنامەکانیان ئەبوایە بچوونایەتە سلێمانی و هەولێر و ئەو پارێزگانی کە ئۆتۆمبیلەکانیان بۆ نموناگەر ئۆتۆمبیلەکانیان ژمارە عێراق سلێمانی بێ ئەبوایە بچوونایەتە سلێمانی و بوایە بچوونایەتە هەولێر بەڵام ئێستا هۆبەیە کراوەتەوە لە گەرمیان ئەمە هەواڵێکی دڵخۆشکەرە بۆ خەڵکی گەرمیان بە تایبەتی چووکار ڕێگایەکی دوور و درێژیانە بڕی ڕێگایەکی خراپیانە بڕی من بۆ زانیاری زیاتر لەسەر ئەو کارانە کە بە بڕیاری وەزارەتی ناوخۆ بووە کارزان مەجید ڕایەت کارزان مەجیدم لەگەڵایە و تەبێژی پۆلیسی هاتوچۆی گەرمیان ئەگەر باسێکی وردەکاری ئەو هۆبەیەم بۆ بکەیتەوە و کەیش هۆبەکە کرێتەوە و هاوڵاتیان دەتوانن بێن بۆ بەڕێکردنی کارەکانیان بەڵێ بێگومان ئێمە بە چارچێوەی پلانی کە سەرەتای ساڵی نوێ بەڵێنماندا بە هاوڵاتیان یەکێک لەو کارە گرنگانە کە بەڵێنماندا و کوتم لە ئەمساڵ جێبەجێ بکەین هێنانی ئەم دەسەڵاتە بوو کردنەوەی هۆبەی تۆمان ئاڵوگۆڕی خاوەنداریەتی ساڵنامەی ئۆتۆمبیل و نوێکردنەوەی ساڵنامەی ئۆتۆمبیل و مامەڵەی ئاڵوگۆڕی تابلۆی هاتوچۆی بابڵی پارێزگای سلێمانی ئەم دەسەڵاتە ئێستا بە سپاسەوە بۆ بەڕێز وەزیری ناخۆ بە سپاسەوە بۆ بەڕێز بەڕێوەبەری هاتوچۆی سلێمانی کە هاوکارێکی زۆر بوو بۆ ئەم بابەتە و بە هەوڵ و جددی بەڕێوەبەری هاتوچۆی گەرمیانش ئێستا ئەو کارە تەواو بووە ئێمە دوو سبەی لە ماراسیمێکدا واتە سێشەممە ئەو هۆبەیە دەکرێتەوە واتە توانین بڵێن لە هەفتەی ئایندەوە هاوڵاتیان دەتوان ئەو مامەڵانە لە گەرمیان بەڕێ بکەن ئیجابیاتی ئەم هۆبەیە بۆ خەڵکی گەرمیان چییە تا چەند کاریگەریە بێ لەسەر کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ کەمکردنەوەی لۆد لەسەر ڕێگاکان بە تایبەتی ڕێگای گەرمیان سلێمانی خۆزانی ڕۆژانە چەندین ڕووداوی هاتوچۆی دڵتەزیان ڕوودا بێگومان چەند گرنگیەکیە یەکێک لەوانەی کە بەرەسان ئاماژەدان پێکرد چیدی هاوڵاتیان لە گەرمیانەوە بۆ ئەو سێ مامەڵەیە واتە ئاڵوگۆڕی خاوەنداریەتی نوێکردنەوەی ساڵنامەی ئۆتۆمبیل و ئاڵوگۆڕی تابلۆ ناچنە هاتوچۆی سلێمانی لێرەوە ڕاستەخۆ کارەکانیان بۆ دەکرێت لە ماوەیەکی کەمدا بە ئامێری سمارت لێرەوە ئامێرە سمارتانی ئێستا لە هەموو دنیا ئیش پێدەکرێت ئەویش هەر بۆ ئامێرانەیە دیوێکی تریش گرنگیەکەی ئەوەیە کە هاوڵاتیان واتە ئەو لۆدە زۆرش کە لەسەر هاتوچۆی سلێمانی بچیت ئەو لۆدە زۆرە نامێنێ ئەو برایانەمان ئەو خوشکانەمان کە لە هاتوچۆی سلێمانین کە ئەرکیان کێشاوە لۆدێکی زۆریان لەسەرەوە ساڵانێکە تۆزێک ئەو قەرەباڵکە کەم دەبێتەوە لەسەر ئەوانش و ئەو کاتە ئەمە بێتە دەستکەوتێکی گرنگیش بۆ گەرمیان بێگومان داهاتی خۆشی دەبێت بۆ هاتوچۆی گەرمیان ئەو کاتە دەتوانێت زیاتر پەرە بە بواری هاتوچۆ بدات لە سنوورەکە ئەگەر هاوڵاتێکی دانیشتووی بۆ نمونە هەولێر بێ هاوڵاتێکی چەمچەماڵ بێ هاوڵاتێکی هەر شوێنێکی دیکەی کوردستان بێ ژمارەی ئۆتۆمبیلەکەی سلێمانی بێ چۆن کاروبارەکانی لە پارێزگاکانی سلێمانی هەولێر بەڕێکا ئەتوانێت لە گەرمیانیش بە هەمان شێوە ئیشەکانی خۆی بکە بۆ گۆڕینی ئەو بابەتانی کەوتت ئەمە تەنها بۆ ئەو مامەڵانەیە کە خەڵک لە هاتوچۆی سلێمانی کرد چیدی لە هەفتەی ئایندەوە لێرە دەیکا واتە پەیوەندی بە هاتوچۆی دهۆک و هەولێرەوە نییە تەنها ئەو کارانەی کە خەڵک تا ئێستا بۆ ئەو سێشتە وکوتم ئاڵوگۆڕی خاوەنداریەتی نوێکردنەوەی ساڵنامە دانیشتووی هەر ناوچێکی حەوزی گەرمیان بێ ئەتوانە لە گەرمیان ئەو کارانە تاکو ئێستا دەست هاتوچۆی سلێمانی کرێتی چیدی لە گەرمیان دەیکا بۆ وتەبێژی پۆلیسی هاتوچۆی گەرمیان یارە ئەم بابەتە گرنگیەکی ئەوەی هەیە بۆ خەڵکی گەرمیان پێشتر ئەگەر کەسێک لە گەرمیانەوە بڕۆشتایە بۆ سلێمانی بۆ ئاڵوگۆڕکردن بۆ گۆڕینی تابلۆی ئۆتۆمبیلەکەی یان بۆ ئەوەی ئۆتۆمبیلەکەی بکاتە ناو خۆیەوە کە لە یەکێکی دیکەی کڕێ یاخۆت بکاتە ناو کەسێکەوە کە پێی بڕۆشێ جیانەوەی کە بڕێکی زۆری پارەی سەرفەکرد بە ڕێگایەکی دوور و خراپیشدا دەڕۆشت ئێستا ئەو پارەیش بۆ ئەو هاوڵاتیە ئەمێنێتەوە و لە گەرمیانیش کاروبارەکانی خۆیەکە و ڕێگاکانیش ئەتوانم بڵێم تا حەدێکی زۆر لۆدێکی لەسەر کەم ئەبێتەوە کە زۆرترین ڕووداوی هاتوچۆ لەسەر ڕێگاکانی نیوان بەڵا هەر سلێمانی ڕوویانداوە بەڵام کارم هەرێم جاف لە گەرمیان و لەگەڵماندا بوو سپاس بۆ تۆ بۆ میانەگەشت